سڵاو. بەخێر بێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەماندا یەکێک لە نایابترین زنجیرە کۆرییەکان بە ناوی ڕاوچی کۆیلەکانتان بۆ کورت دەکەینەوە. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. لە سەرەتادا وەکو ڕوونکردنەوەیەک، زنجیرەکە پێمان دەڵێت کە شازادەی جێنشین شازادە سۆهیۆن پاش ئەوەی لە چین بە بارمتە گیرابوو، دوای هەشت ساڵ گەڕایەوە و بە نەخۆشییەکی نامۆ کۆچی دوایی کرد. دوای ئەوە شازادە خاتوون کانگ لەسەر ناپاکی کوژرا لە تاوانی کوشتنی شازادەی جێنشین. سێ کوڕەکەشی دوورخرانەوە، دوو کوڕی بەهۆی نەخۆشییەوە مردن، تەنیا یەک کوڕ مایەوە بە ناوی کیۆنگان. مردنی شازادەکان بووە هۆی ململانێی سیاسی، لەبەر ئەوەی هیچ شازادەیەک لەو نەبوو بۆ جێکردنەوەی پادشا، ئەوەش وای کرد زۆربەی خەڵک ببنە کۆیلە و کەسانێکیش پەیدا بوون بە ناوی ڕاوچی کۆیلەکان. دراماکەمان بەوە دەست پێ دەکات کاتێک هەریەکە لە لی دایجیل و ژەنەراڵ چوی وانگسۆن دەچن بۆ ڕاوکردنی چەند کۆیلەیەک. کۆیلەکان لە میوانخانەیەک لە شوێنێکی دوورەدەست دەگرن، دەیانگێڕنەوە بۆ خاوەنەکانیان لە هانیانگ. ئەو خانەدانە سزای هەریەک لە پیاوەکە و ژنەکە دەدات. کچە 13 ساڵەکەش پێشکەشی باوکە پیرەکەی دەکات. دایجیل کچەکە و ژنەکە ڕزگار دەکات. پارەی چوونە دەرەوەشیان دەداتێ. بۆمان دەردەکەوێت دایجیل هێندە دڕندە نییە کەوا دەردەکەوێت. دایجیل دە ساڵ لەمەوبەر خانەدان بووە. عاشقی کۆیلەیەک بووە بە ناوی ئیۆن. باوکی دایجیل بەوە دەزانێت، بۆیە کچەکە سزا دەدات و دواتر دەیفرۆشێت. براکەی ئیۆن تۆڵە دەکاتەوە. باوکی دایجیل دەکوژێت و ماڵەکە دەسووتێنێت. بە چەقۆ دایجیلیش بریندار دەکات و لەگەڵ خوشکەکەی ڕادەکات. لەبەر ئەو ڕووداوە دایجیل بوو بە ڕاوچی کۆیلە تەنها لەبەر ئەوەی ئیۆنی خۆشەویستی بدۆزێتەوە. لەلایەکی ترەوە سۆنگ تایها کە پێشتر یەکێک بووە لە ژەنەڕاڵە بەتواناکان، ئێستا ئەو کۆیلەیە لە شوێنی مەشقی سەربازی. ئەو شوێنەیە لەلایەن ئەفسەرێکی بەتوانا و دڕندە بەڕێوە دەبرێت بە ناوی هوانگ چوی. سۆنگ تایها بە شەلەشەل دەڕوات، لەلایەن هاوکۆیلەکانی سوکایەتی پێدەکرێت. دایجیل داوا لە وێنەکێشێک بە ناوی بانگ هوا دەکات وێنەی ئیۆنی خۆشەویستی بۆ بکێشێت بۆ ئەوەی بتوانێت بە خەڵکی نیشان بدات و زووتر بیدۆزێتەوە. کاتێک وانگ سۆنگ شتێک دەربارەی شوێنی ئیۆن دەزانێت، دایجیل باز دەداتە سەر ئەسپەکەی و بەپەلە دەچێتە شوێنەکە. بەڵام ئەوە تەنیا تەڵەیەک بوو لەلایەن ڕاوچی کۆیلەکانی تر کە ڕکابەری دایجیل دەکەن. ئێستا ئیۆن خانمێکی خانەدانە، شوو بە پیاوێکی پلەبەرز دەکات. لە کاتێکدا ئیۆن لە شەوی هاوسەرگیرییەکەیدا چاوەڕێی هاوسەرەکەی دەکات، ئیۆن و براکەی باس لە ڕابردوویان دەکەن وەکو کۆیلەیەک. ئەو شەوە ئیۆن بڕیار دەدات واز لە مێردەکەی بهێنێت و بە جلوبەرگی کوڕانەوە ڕادەکات. هاوسەری ئیۆن بە توڕەییەوە پاداشتێکی گەورە پێشکەش دەکات بۆ هەر ڕاوچییەکی کۆیلە کە بتوانێت ئیۆن بهێنێتەوە. لە هەمان کاتدا برای ئیۆن پیاوەکانی دەنێرێتە دەرەوە بە سەرکردایەتی شمشێرباز بایخۆ بۆ ئەوەی ئیۆن بدۆزنەوە و بیپارێزن. وەزیری دەوڵەتی چەپ لی کۆنگ و هاوپەیمانەکانی لە کۆشکی شاهانەدا فیتنە دروست دەکەن بە بڵاوکردنەوەی سەدان وێنە لە نێوان خەڵکدا کە دڕندەیی بەرامبەر منداڵان لە دورگەی جیجۆ نیشان دەدەن. سەرەڕای ناڕەزایی وەزیرەکانیان، ئەوان دەڵێن خەڵک وا بیردەکاتەوە کە پادشا ئینجۆ هەوڵ دەدات هەموو منداڵەکانی شازادەی جێنشینی کۆچکردوو سوهیۆن بکوژێت. کۆیلەکانی ناو مەشقی سەربازی پلانیان هەیە هەڵبێن کاتێک زۆربەی ئەفسەرەکان پیاوەکانیان بۆ کاروانی ساڵانەی شاهانە دەڕۆن، بەڵام سۆنگ تایها دێتە ژوورەوە و گوێ لە پلانەکەیان دەبێت. دوای ئەوەی لەلایەن سەرۆکی کۆیلەکانەوە لێی دەدرێت، سۆنگ تایها دەچێتە گۆشەیەکی شوێنەکە، ئەو نامەیە دەخوێنێتەوە کە زاناک بە نهێنی پێی داوە. نامەکە لە شازادەی جێنشین سو هیۆنەوەیە. دوای ئەوەی کۆیلەکان پلانی هەڵاتن دادەنێن، بە سەرکردایەتی سۆنگ تایهای لە شوێنەکە هەڵدێن. دایجیل و تیمەکەی بە کرێ دەگیرێن بۆ ئەوەی بە دوایاندا بگەڕێن. دایجیل تووشی شەڕێکی قورس دەبێت لەگەڵ سۆنگ تایها. دایجیل بە سووکی بریندار دەبێت و سۆنگ تایهای هەڵدێت بە برینێکی سەختەوە. لە لایەکی ترەوە کچێکی لەشفرۆش بە ناوی سیۆل هوا داوای مانەوە لە دایجیل و تیمەکەی دەکات، دایجیلیش بەزەیی پێدا دێتەوە و ڕازی دەبێت. کۆیلەکان هەوڵی کودەتا دەدەن، کەسێک بەنهێنی چەک و تەقەمەنی بۆ کۆیلەکان دابین دەکات، ئیۆپ لە هەموویان باشتر دەتوانێت چەک بەکاربهێنێت، بۆیە بە فەرماندەی خۆیان دایدەنێن. لە لایەکی ترەوە یۆن ئاشکرا دەبێت کە کچە، کوڕەکان دەستدرێژی دەکەنە سەر. خۆشبەختانە سۆنگ تایهای بەوێدا تێدەپەڕێت و ڕزگاری دەکات. ئیۆپ بە بەکارهێنانی تفەنگێک تەقە لە دایجیل دەکات و لە پێشی سەری دەدات، لە ئەسپەکەی دەیخاتە خوارەوە. فیشەکەکە پێشە سەری دایجیل بە سووکی بریندار دەکات. لە شەقامەکان و سەربانەکاندا، ژەنراڵ چۆی و وانگ سۆن یەکسەر بەدوای ئیۆپ دەگەڕێن. ئیۆن، سۆنگ تایهای دەهێنێتە پەرستگایەک لە شاخێکدا. لەوێ خەسێنراوێک یارمەتی چارەسەرکردنی برینەکەی سۆنگ تایهای دەدات. سۆنگ تایهای لە مێشکی نیوە هۆشی خۆیدا بیری دێتەوە کە چۆن ژن و منداڵەکەی بە دەستی سەربازانی چین گیانیان لەدەستداوە. بۆ پوچەڵکردنەوەی پلانەکانی سۆنگ تایهای، وەزیری دەوڵەتی چەپ لی کیۆنگ داوا لە فەرماندە هوانگ چول دەکات زانایەکی کۆنفۆشیۆس بە ناوی لیم یۆنگ هو، شازادە کۆنگانی تەمەن چوار ساڵ بکوژێت، کە دوا کوڕی شازادەی جێنشین سۆ هیۆنە لە ژیاندا مابێتەوە. کاتێک فەرماندە هوانگ ڕەتی دەکاتەوە، لەبەر ئەوەی پێشووتر برادەرایەتییەکی پتەوی لەگەڵ سۆنگ تایهای هەبووە، وەزیر لی کیۆنگ لە پۆستەکەی کە فەرماندەی مەشقی سەربازییە دووری دەخاتەوە، دەیخاتە زیندانەوە. هەروەها وەزیر لی کیۆنگ دایجیل بە کرێ دەگرێت بۆ ئەوەی سۆنگ تایهای بهێنێتەوە، بە مردوویی بێت یاخود بە زیندوویی. یونجی ئەو ژنە بکوژەی کە لەلایەن لۆرد چۆی مێردی ئیۆنەوە بە کرێ گیراوە، دوو لەو پیاوانە دەکوژێت کە لەلایەن برای ئیۆنەوە نێردراون. دواتر لە پەرستگاکەدا سۆنگ تایهەی یۆن لە پیاوەکانی تر ڕزگار دەکات. بەپەلە لە پرستگاکە ڕادەکەن. دایجیل و تیمەکەی دەگەنە ئەو ڕووبارەی کە سۆنگ تایهای و یۆن بەلەمێکیان گرتووە. پاشان دایجیل بە کەوانەکەی تیر ئاڕاستەی سۆنگ تایهای دەکات. سۆنگ تایهای و یۆن هەڵدێن، بەڵام دایجیل و تیمەکەی بەردەوامن لە ڕاوەدوونانیان. لە زینداندا، فەرماندە هوانگ چول بیری دێتەوە کە چۆن بووە سەرۆکی فەرماندەی مەشقی سەربازی و زاوای وەزیر لی کیۆنگ. لە دوورگەی جیجۆ، لەگەڵ بەردەوامبوونی تاعوونەکە، خانمێک دڵسۆزانە بەردەوامە لە چاودێریکردنی شازادە کیۆنگانی تەمەن چوار ساڵان، بەڵام بەردەوام پۆلیسێک بێزاری دەکات کە داوای لێدەکات لەگەڵیدا هەڵبێت. ئەو پۆلیسەی کە بەردەوام خانمەکە بێزار دەکات ساڵانێک لەمەوبەر هاوڕێی سۆنگ تایهای بووە. دایجیل و تیمەکەی بە درێژایی شەو بە سواری ئەسپەوە بەردەوامن لە گەڕان. دواجار لە شوێنێکدا دەبن کە سۆنگ تایهای و یۆن خۆیان شاردۆتەوە لێی. خاوەن میوانخانەکە فێڵیان لێدەکات و دەیاننێرێت بۆ شوێنێکی تر. دایجیل لە نیوەی ڕێگاکە فێڵەکەی بۆ دەردەکەوێت و دەگەڕێتەوە میوانخانەکە. تایها و ئیۆن لە ڕێگەی شاخەکەوە هەڵدێن، بەڵام دوای ئەوەی بۆیان دەردەکەوێت کە ڕاوچی کۆیلەکان بەدوایاندا دەگەڕێن، ئیۆن ڕەتی دەکاتەوە چیتر لەگەڵ تایها بڕوات. یونجی ژنە بکوژەکە، ڕووبەڕووی ئەو باندانە دەبێتەوە کە پێشتر هێرشیان کردۆتە سەر تایهای و ئیۆن. لەم نێوەندەدا دایجیل و تیمەکەی دەچنە کتێبخانەیەکی حکومی بۆ ئەوەی بزانن تایها بەڕاستی کێیە و لە کوێدا دەتوانن بیدۆزنەوە. وەزیر لی کیۆنگ سەردانی لی میۆنگ دەکات، ئەو زانایەی کۆنفۆشیۆس کە تایها هەوڵ دەدات پەیوەندی پێوە بکات. دواتر دوای گەڕانەوەی بۆ هانیانگ، فەرماندە هوانگ لە زیندان ئازاد دەکات. لەگەڵ گەشتنیان بە چونگچۆ، تایها و ئیۆن لە یەکتر جیا دەبنەوە و هەریەکە و بە ڕێگایەکدا دەڕوات. بەڵام ئیۆن لەلایەن پۆلیسەکانەوە دەناسرێتەوە. فەرماندە هوانگ دەگاتە ماڵی لی میۆنگ هۆ. لە هەمان کاتدا سۆنگ تایهای بەڕێوەیە بۆ هەمان شوێن. لە هەمان کاتدا دایجیل دەچێتە ناو شەڕەکەوە. ئیۆن لەلایەن ئەو پیاوانەوە کە براکەی ناردوونی دەستگیر دەکرێت. دایجیل و سۆنگ تایهای شەڕەکەیان درێژە پێدەدەن لەناو بازاڕدا. یونجی لەسەر خانووەکانەوەیە چاودێری دۆخەکە دەکات. یونجی چەقۆکەی ئاڕاستەی ئیۆن دەکات، بەڵام ئەو کەسەی کە براکەی ناردبووی بۆ هێنانەوەی ئیۆن خۆی دەخاتە بەر چەقۆکە و بریندار دەبێت. کاتێک سۆنگ تایهای و ئیۆن هەڵدێن بە سواری ئەسپەوە، دایجیل چەقۆیەک دەهاوێژێت، چەقۆکە بەر پشتی ئیۆن دەکەوێت. لە لایەکی ترەوە یۆپ و هاوڕێکانی بەردەوامن لە دزیکردن و کوشتنی خانەدانەکان بۆ ئەوەی ئەو پاسەوانانە بوەستێنێت کە براکەی ناردبوونی. ئیۆن پێیان دەڵێت کە هاوسەرگیری لەگەڵ سۆنگ تایهای کردووە. پێویست ناکات چیتر شوێنی بکەون. دایجیل وردە وردە سۆزی بەرامبەر سیۆل هوا پەیدا دەبێت. سۆنگ تایهای ئیۆن دەباتە ماڵی سەرۆکی پێشووی خۆی، بەڵام فەرماندە هوانگ لەوێیە و فەرماندەکەی کوشتووە. لە ڕێگەی هاوپەیمانەکانیەوە، زانا جۆ، جێگری لیۆنگ، پەیوەندی بە پیاوەکانی سۆنگ تایهای دەکات، کە لە ئێستادا هەموویان کۆیلەن. فەرمانیان پێدەکات کە هەموویان لە شوێنێکی دیاریکراو کۆببنەوە و هەروەها شازادە گیۆنگان بپارێزن. دوای ئەوەی دایجیل و تیمەکەی پارە و ئەسپەکانیان لەدەست دەدەن، دەچنەوە سەر شەقام بۆ پەیداکردنی پارە. سیۆل هۆ کێشەی بۆ دروست دەبێت کاتێک لەلایەن تیپە سەمای پێشوویەوە دەگیرێت. دایجیل دێت و ڕزگاری دەکات لە دەستیان. سۆنگ تایهای و ئیۆن دەگەنە واندۆ و شەوەکە لەوێ دەمێننەوە. دایجیل دەزانێت کە سۆنگ تایهای و ئیۆن بەرەو کوێ دەڕۆن. کاتێک بەیانیەکەی بەڕێدەکەون بۆ ئەوەی سواری کەشتی ببن، لەلایەن یونجیەوە هێرش دەکرێتە سەریان. لە کاتێکدا سۆنگ تایهای شەڕ لەگەڵ یونجی دەکات، تاتۆی کۆیلایەتی دەردەکەوێت، بەوەش ئیۆن سەری دەسوڕمێت. دایجیل دەوەستێندرێت لەلایەن ئەو پیاوەی کە براکەی ئیۆن ناردبووی. کاتێک پیاوەکە ڕەسمی ئیۆن بەرەو ڕووی داجیل هەڵدەدات، دایجیل شۆک دەبێت. لەو کاتەدا ژەنەڕاڵ چۆی دەردەکەوێت و پیاوەکە دەکوژێت. دایجیل ناسنامەی پاسەوانەکە هەڵدەگرێت و بەڕێدەکەوێت بۆ ئەو شوێنەی کە ئەو پاسەوانەی لێ نێردراوە. دایجیل و تیمەکەی جیا دەبنەوە لە یەکتر. دایجیل هەموویان بەجێ دەهێڵێت. کاتێک دایجیل دەگاتە شوێنەکە، ئەو پیاوە دەبینێت کە باوکی کوشت و خۆشی بریندار کرد. براکەی ئیۆن بۆ دایجیلی ڕوون دەکاتەوە کە چی ڕوویداوە ئەو ماوەیە. دایجیل بێ ئومێد دەبێت کاتێک دەزانێت کە لە ئێستادا ئیۆن شووی بە سۆنگ تایهای کردووە. دواتر کاتێک براکەی ئیۆن بە دایجیل دەڵێت کە ئەوان زڕبران، دایجیل شۆک دەبێت. لەو کاتەدا چەقۆکەی دایجیل هەڵدەگرێت و خۆی دەکوژێت. لە لایەکی ترەوە لە کاتی چوونیان بەرەو جیجۆ، سۆنگ تایهای هەموو شتێک بۆ ئیۆن ڕوون دەکاتەوە دەربارەی ڕابردووی. هەروەها فەرماندە هوانگ و فەرماندە چوون بە کەشتی جەنگی بەرەو جیجۆ بەڕێ دەکەون. دوای ئەوەی ئیۆپ خانەدانە توندوتیژەکە دەکوژێت، هەزارنیانگی دەست دەکەوێت. بۆیان دەردەکەوێت کە کۆیلەیەک لە نێوانیاندا فێڵی لێکردوون و پارەیەکی زۆری لێبردوون و پارەیەکی زۆری لێخواردوون. دایجیل و سیۆلهۆ بەرەو جیجۆ بەڕێ دەکەون. لە هەمان کاتدا ژەنەراڵ چۆی پەیامێکی نهێنی دەدۆزێتەوە کە لە ماڵی لی یۆنگ هەڵگیراوە. فەرماندە هوانگ و فەرماندە چوون دەگەنە ئەو شوێنەی کە شازادە دوورخراوەکە لێی دەژیێت. سەریان دەسوڕمێت کاتێک دەبینن پاسەوانەکان کوژراون و شازادە لەوێ نەماوە. بۆمان دەردەکەوێت کە ئەو پاسەوانەی کە ژنەکەی بێزار دەکرد لەگەڵ شازادە و ژنەکە هەڵهاتووە. کاتێک سۆنگ تایهای و ئیۆن دەگەنە شوێنی مانەوەی شازادەکە، دەبینن چ ئاژاوەیەک ڕوویداوە. سۆنگ تایهای لە کاتێکدا بەدوای ئاماژەیەک دەگەڕێت کە هاوڕێکەی شازادەی بۆ کوێ بردووە، لەو کاتەدا دەیان سەرباز دەگەنە شوێنەکە، داوایان لێدەکەن خۆیان بەدەستەوە بدەن. هوان سۆم ناوی ئەو پۆلیسەیە کە شازادەی ڕفاندووە. بۆ ژنەکەی ڕوون دەکاتەوە بۆچی پارێزگاری لە شازادە دەکات، ژنەکەش متمانەی پێ دەکات، دواجار فەرماندە هوانگ دەیانگرێت، هانسۆم و فەرماندە هوانگ شەڕ دەکەن لەگەڵ یەکتر، فەرماندە هوانگ ژنەکە دەکوژێت و هانسۆمیش بریندار دەکات، لەو کاتەدا سۆنگ تایهای دەردەکەوێت، شەڕێکی سەخت لە نێوانیاندا ڕوو دەدات، دواجار سۆنگ تایهای و ئیۆن و هانسۆم بەرەو شاخەکە هەڵدێن، لە لایەکی ترەوە ترس و دڵەڕاوکێ هانیانگ دەگرێتەوە کاتێک ئیۆب دوو خانەدانی تر دەکوژێت بۆ ئەوەی خۆی لە دەسەڵاتی سەرووی خۆی ڕزگار بکات، سەرۆک ئۆی هەریەک لە خاوەنی میوانخانەکە و خاوەنی ئەسپەکان دەستگیر دەکات کە زۆر بێتاوانن. کاتێک دایجیل و سیۆل هوا بە پێ دەگەڕێنەوە هانیانگ، دایجیل بە سیۆل هوا دەڵێت کە چۆن دە ساڵ لەمەوبەر ژەنەراڵ چۆی و وانگ سۆنی ناسی، کە پێشتر ژەنەراڵ چۆی ویستوویەتی ببێتە ژەنەراڵ بەڵام بەهۆی یۆنگ سوو لە تاقیکردنەوەکە دواکەوتووە. لەلایەکی دیکەوە، وانگ سۆ فێری ژەنەراڵ چۆی دەکات کە چۆن خواردن و شوێنی نیشتەجێبوون بە خۆڕایی بەدەست بهێنێت بە ڕاکێشانی ژنان. دایجیل و سیۆل هوا لە ڕێگادا لەگەڵ ژەنەراڵ چۆی و وانگ سۆن کۆدەبنەوە. لەگەڵ زانینی پەیامی نهێنی ئەو نامەیەی کە ژەنەراڵ چۆی لە ماڵی لیۆنگ هۆوە دۆزیبوویەوە، دایجیل ئەسپێک دەدزێت و بەپەلە دەچێتە پەرستگای ئونجۆ. کاتێک هاوڕێ کۆیلەکانی چەکیان دەست دەکەوێت، ئیۆب فێریان دەکات کە چۆن تەقە بکەن. سۆنگ تایهای لەگەڵ هاوڕێکانی لە پەرستگای ئونجۆ کۆدەبنەوە. پادشا ئینجۆ لە وەزیر لی کیۆنگەوە دەزانێت کە شاندی چین گەیشتوونەتە هانیانگ و لە لایەن ژەنەراڵ ئینگولدای، هاوڕێیەکی نزیکی شازادەی جێنشینی کۆچکردوو سۆهیۆن سەرۆکایەتی دەکرێت. لە لایەکی ترەوە بۆمان دەردەکەوێت کە پادشا ئینجۆ پلانی مردنی شازادەی جێنشین سۆهیۆن و هاوسەرەکەی و دوو لە کوڕەکانی داناوە. ژەنەراڵ ئینگولدای دەیەوێت شازادە کیۆنگان، منداڵەکەی شازادەی جێنشین سۆهیۆن کە لە ژیاندا ماوەتەوە، وەربگرێت و وەک منداڵی خۆی پەروەردەی بکات. کاتێک دایجیل و ژەنەراڵ چۆی و وانگ سۆن دەگەنە پەرستگای ئونجۆ، سۆنگ تایهای و گروپەکەی پێشتر ڕۆشتوون، بەڵام لە قەشەیەکی گەنجەوە دەزانن کە گروپەکەی سۆنگ تایهای چ ڕێگایەکیان گرتۆتە بەر. سیۆل هوا لە دەروازەکانی پەرستگاکەدا ئیۆن دەبینێ. فەرماندە هوانگ دەگاتە هانیان، لەسەر شەقامەکە بەردەبێتەوە بەهۆی برینەکەیەوە، بەڵام سەرۆک ئۆ دەیناسێتەوە و دەیباتە ماڵی وەزیر لی کیۆنگ. سۆنگ تایهای شازادە کیۆنگان پێشکەش بە زانا جۆ و شوێنکەوتووانی دەکات، بەڵام زۆر ناخایەنێت، ناکۆکی دروست دەبێت کاتێک زانا جۆ فەرمان بە سۆنگ تایهای دەکات واز لە ئیۆ بهێنێت و پلانی ڕاپەڕین دابنێت بۆ ڕووخاندنی پادشا ئینجۆ. بۆ ئەوەی ئیۆن لەلای بمێنێتەوە، سۆنگ تایهای داوای هاوسەرگیری لە ئیۆن دەکات، ئیۆنیش ڕازی دەبێت بە داواکەی. لە میوانخانەیەکدا کە شەوێک تێیدا دەمێننەوە، دایجیل بە ژەنەڕاڵ چۆی دەڵێت کە ئەگەر ڕاست بێت کە ئیۆن هاوسەرگیری لەگەڵ سۆنگ تایهای کردبێت، ئەوا ناتوانێت ڕێگەی پێبدات بە ئاشتی بژی. دوای ئەوەی کە لە ماوەی دە ساڵی ڕابردوودا لە پێناوی ئەو بەسەریدا هاتووە. دایجیل پاشەکشە دەکات لە هێرشکردنە سەر سۆنگ تایهای و ئیۆن و دەگەڕێتەوە بۆ میوانخانەکە. فەرماندە چوون دەگەڕێتەوە هانیان، کاتێک هیچ پیاوێک نادۆزێتەوە، بەدوای ئەو وێنەکێشەدا دەگەڕێت کە ڕەسمی بۆ دایجیل دەکێشا. سوێندیش دەخوات کە تۆڵە لە فەرماندە هوانگ بکاتەوە. فەرماندە هوانگ لە برینەکانی چاک دەبێتەوە، بەدوای ئەو زانایانەدا دەگەڕێت کە زانیارییان هەیە دەربارەی سۆنگ تایهای. دوای هاوسەرگیرییەکە، ئیۆن دەچێتە پەرستگایەک چاوی بە زانا جۆ دەکەوێت. دایجیلیش لە هەمان پەرستگایە. کاتێک ئیۆن دەچێتە بازاڕ چاوی بە دایجیل دەکەوێت و بۆی دەردەکەوێت کە زیندووە. ئیۆن خۆی دەشارێتەوە بۆ ئەوەی دایجیل نەیبینێت. لە لایەکی ترەوە لە شاخەکە ئیۆب کۆیلەکان فێری تەقەکردن دەکات. چۆبۆک داوا لە ئیۆب دەکات ئەگەر بتوانێت فێری تەقەکردنی بکات. لە لایەکی ترەوە دوای ئەوەی داواکەی لەلایەن پادشا ڕەتکرایەوە، ژەنەراڵ ئینگولدای سەربازەکانی بە نهێنی نارد بۆ ئەوەی شازادە کیۆنگان بگەڕێننەوە. وانگ سۆن دەزانێت سۆنگ تایهای لە کوێیە، بەڵام کاتێک دایجیل پێی دەڵێت کە وازیان لێ بهێنن و بگەڕێنەوە، دەست دەکەن بە شەڕکردن. ژەنەراڵ چوون بە دزییەوە دەچێتە ماڵی وەزیر لی کیۆنگ، ویستی هاوسەرەکەی فەرماندە هوانگ بکوژێت، بەڵام پەشیمان دەبێتەوە. یۆپ و هاوڕێکانی فەرمانیان پێکراوە بۆسە بۆ چوار پێنج خانەدان دابنێن لە شاخەکە و بیانکوژن. زانا جۆ فەرمان بە سۆنگ تایهای و هاوڕێکانی دەکات کە بچن پەیوەندی بەو خانەدانانەوە بکەن کە دەیانهەوێت یارمەتیان بدەن. سۆنگ تایهای داوا لە زانا جۆی دەکات ئامانجی گروپەکەیان بۆ ڕوون بکاتەوە. وانگ سۆن بە تەنیا دەڕوات بۆ ئەوەی سۆنگ تایهای بگرێت لە کۆمەڵگای زانایان، بەڵام فەرماندە هوانگیش بە هەمان شێوە بەڕێوەیە بۆ هەمان شوێن. ژەنەراڵ چۆی دەزانێت کە وانگ سۆن بە نیازی چییە، بۆیە بەڕێ دەکەوێت بۆ شوێنەکە. دایجیل و سیۆلهوا دێنەوە میوانخانەکە، بەڵام کەس نابینن. دوای بینینی یارییە ئاگرینەکان، دایجیل بەپەلە دەچێتە سەر شاخەکە. یۆب سێ لە خانەدانەکان دەکوژێت، بەڵام کۆیلەکانی تر دەترسن و ڕادەکەن. کۆیلەکان پێیان وایە شتێکی گوماناوی لە جوڵەی خانەدانەکاندا هەبووە. ژەنەراڵ چۆی لەسەر شاخەکە شەڕ لەگەڵ فەرماندە هوانگ دەکات. دایجیل بەدوای تەرمی ژەنەراڵ چۆی و هوانگ سۆدا دەگەڕێت، بەڵام نایاندۆزێتەوە. دایجیل بە توڕەییەوە هاوار بۆ سۆنگ تایهای دەکات. ژەنەراڵ هوانگ بیر لەوە دەکاتەوە شتەکان ئاڵۆز بکات کاتێک وا لە دایجیل دەکات وا بیر بکاتەوە کە سۆنگ تایهای هاوڕێکانی کوشتووە. ئیۆن هەوڵ دەدات هەموو ڕابردووی خۆی بۆ سۆنگ تایهای باس بکات. یۆب خۆی ئامادە دەکات بۆ ئەوەی خانەدانێکی تر بکوژێت، لە کاتێکدا دایجیل چاوەڕێی هاوڕێکانی دەکات. لە هەمان کاتدا سیۆلهوا خۆی فێری دوورین دەکات. سەرۆک ئۆو لەگەڵ چوون دەگەڕێت بەدوای لاشەی مردووەکاندا. سەرەڕای جیاوازییەکانی لەگەڵ زانا جۆ، سۆنگ تایهای پیاوەکان دەنێرێت تا لەگەڵ زاناکان بن تا ئەرکەکانیان ئەنجام بدەن. سۆنگ تایهای شازادە ڕادەسپێرێت بە ئیۆن و دەڕوات. لێرەدا هاتینە کۆتایی بەشی یەکەمی recap ی زنجیرەکەمان، تا ئەڵقەی دووەم بەخواتان دەسپێرین و خواتان لەگەڵ.